موسڵمانێکی ڕاستەقینە بن و پارێزکار بن و بزانن موسڵمانی ئەوەتانێ فەرمانەکانی خوا جێبەجێ بکەی لە حەرامەکانی دوورکەویتەوە کە ئەوەش بریتە لە تەقوای خوا. ئامادەبووان لە ماڵێک لە ماڵەکانی خوا بۆ بەجێگەیاندنی فەرزێک لە فەرزەکان کە فەرزی جومعەیە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لە حەدیثێکە کە عەلی رضی الله عنه لەسەر مینبەرە بە یارانی خۆی و بە ئەهلی مزگەوتەکەی خۆی فەرموو، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەفرەتی لە کۆمەڵانێک کردووە لەو کۆمەڵانە کە لە وتاری پێشوو چوومە خزمەتی هەنێکیان و باسم کرد لە خزمەتتانە. فەرمووی، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی، من احدث حدثا او آوى محدثا فعليه لعنة الله والملائكة والناس أجمعين لا يقبل الله تعالى منه صرف ولا عدل. ئەوە کەوا ئەو کەسەی کەوا کەتنێ دەناتەوە، زوڵم و ستەمێک دەکا، کەسێک دەکوژێ، دزییەک دەکا و هاوشێوەکانی تری لەو زوڵم و ستەم و کەتنانە، ئەوا نەفرەتی خوا و فریشتە و خەڵکی لێ بێ و پەروەردگار سەرف و عەدلیشی لێ قبوڵ ناکا کە هەنێک لە تەفسیرە لە عولەماکان کە تەفسیری سەرف و عەدل دەکەن دەفەرموون بریتیە لە فەرز و سوننەت، یەعنی خوای پەروەردگار نە فەرز لەو کەسە قبوڵ دەکا نە سوننەتی لێ قبوڵ دەکا. ومن تولى غیر موالیه، و هەر کەسێ غەیرە مەولاکانی خۆی بکاتە مەولای خۆی، واتە کۆیلەیەک کەسێک ئازادی کردووە غەیرە ئەو کەسە بکا بە مەولای خۆی، ئەوە نەفرەتی خوا و خەڵک و فریشتەکانیشی لێ بێ، پەروەردگار نە سەرفی لێ قەبوڵ دەکا نە عەدلی لێ قەبوڵ دەکا، واتە نە فەرزی لێ قەبوڵ دەکا نە سوننەتی لێ قەبوڵ دەکا. وە هەروەها ومن ادعا الی غیر ابیه، هەر کەسێ خۆی داتە پاڵی غەیرە بابی خۆیەوە، باوکی کەسێکی ترە خۆی داتە پاڵی غەیرە باوکی خۆیەوە کەسێکی تر کاتە باوکی خۆی لەبەرەوەی باوکی پیاوێکی ناسراو نەبووە کەسێ ناسراوتری دەستکەوتووە ئەو دەکا بە باوکی خۆی عەشیرەتەکەی گەورەترە بەناوبانگترە و ئیلا ئاخریه هەر کەسێ خۆی داتە پاڵی غەیرە بابی خۆیەوە فعليه لعنة الله، ئەوە نەفرەتی خوای لێ بێ و نەفرەتی فریشتەکانی لێ بێ و نەفرەتی هەر هەموو خەڵکی لێ بێ. وذمة المسلمین واحدة، عهد و پەیمانی موسڵمانان هەر هەموویان یەک عهد و پەیمانە. يسعى بها أدناهم، کەمەکەیان بچووکەکەیان پلە کەمترینەکەیان عهد و پەیمانی ئەوەکەی تریان دەپارێزێ، هەموویان بۆ پاراستنی عەهد و پەیمان وەکو یەک دەزوان، یەعنی ئەگەر موسوڵمانێک عەهد و پەیمانی بە کەسێ دا، بۆ نمونە لە جەنگن، یەکێ لە موسوڵمانەکان بە کافرەکەی وت من پەیمانت پێ ئەدەم ناکوژری خۆت تەسلیم کە، خۆی تەسلیم کرد، موسوڵمانێ لەو لاوە بێ ئەوە چییە؟ وەڵا من پەیمانی تۆ قبوڵ ناکەم تۆ وەعدت پێداوە خۆ من وەعدم پێ نەداوە ئەڕا وەیکوژێ ئەمە حەرامە چونکە عەهد و پەیمانی هەر موسڵمانێک لە موسڵمانان عەهد و پەیمانی هەر هەموویانە علی کلین هەنێ تەفاسیل و وردەکاری لە جەنگە ئایا سەربازێک بێ پرسی سەرکردە و ئامر جەیشەکە عەهد و پەیمانێ بە کەسێک بدا، هەنێ تەفاسیلی هەیە ئێرە شوێنی ئەوە نییە. بە گشتی پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیه وسلم ذمة المسلمین واحدە، ذمە یەعنی عەهد و پەیمان، عەهد و پەیمانی هەموویان یەکە، یسعی بها ادناهم فمن اخفر، اخفر یەعنی هەر کەسێ عەهد و پەیمانێ بشکێنێ، هی مسوڵمانێ. فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. ئەوە نەفرەتی خوا و خەڵک و فریشتەکانی هەر هەمووی لێبێ، نەفرەتی هەر هەمویانی لێبێ. تەنانەت لە ئیسلامە کۆیلەیەکی مسلمانیش عهد و پەیمان بدا، لای زۆرێکی عولەما عهد و پەیمانی مەقبولە وەرەگیرێ. ئەگەر عهد و پەیمانێ بدا عهد و پەیمانەکەی وەرەگیرێ. هەروەها لەوانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەفرەتی لێکردووە و بە ئەنقەس چوم لەو بەشانەوە دەسم پێکرد کە زیاتر پەیوەندیان بە لایەنی تەوحیدەوە هەیە. لەوانە پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو لە دایکی عایشە هاتووە ئەفەرمێ لە سەرەمەرگا بوو جاروبار پەڕۆکەی سەر دەموچاوی لا ئەدا ئەی فەرموو لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجد. نەفرەتی خوا لە جوولەکە و لە گاورەکان بێ قەبری پێغەمبەرانی خۆیانیان کرد بە مزگەوت. اتخذوا قبور أنبيائهم مساجد يحذر ما صنعوا. وریای ئەکردینەوە لەوەی ئەوان کردیان. لە ڕیوایەتێکە يحرم ذلك على أمته، ئەوەی لەسەر ئومەتەکەی حرامە کرد کە ئومەتەکەی بڕۆن قەبری پێغەمبەرەکان پێغەمبەرەکەی خۆیان بکەن بە مزگەوت. کاتی ئەفەرمی ئەنبیائیهم پێغەمبەرەکانی خۆیان، یعنی پێغەمبەرەکان و شوێنکەوتە گەورەکانی پێغەمبەرەکانیان، وەکو ابن حەجەر لە فەتحا ئەفەرمی. ئەمما باسی پێغەمبەرانی کرد لەبەر دیاری و زەقیان، ئەگەر نە قەبری پێغەمبەران و چاکەکانی ناو گەلانی خۆیانیان ئەچون چیانە کرد؟ مزگەوتیان دروستە کرد لەسەر قەبرەکانیان. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەعنەتەکە لەوانەی کەوا لەسەر قەبری پیاوچاکان مزگەوت دروستەکەن. هەروەها لە حەدیثێکی ترە ئەفەرمێ لەولا ذلك لأبرز قبره، لەبەر ئەوە نەبوایە قەبرەکەی ڕەسوڵ الله عەلەیهی سەڵات وسەلام بکرایەتە مزگەوت، ئەوە لە شوێنێکی ترە دەنێژرا و ئاشکرا دەکرا. ئەو یعنی لأبرز قبره غير أنه خشي أو خشي أن يتخذ مسجدا. بەڵام پێغەمبەری خوا ترسا یا ترس هەبوو لەوەی بکرێ بە مزگەوت. ئەوەی ئێستش قەبری ڕەسوڵ الله ئەبینن صلی الله علیه وسلم داخلی مزگەوتە، لە کاتی فراوانبوونی مزگەوتەکە داخلی مزگەوت بووە. واتە تەشبیه نەبێ ئەگەر ئەمە مزگەوتی پێغەمبەر بێ صلی الله علیه وسلم و لە دیوی قیبلەوە ماڵەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم لەم دیمەوە بووە. ئەگەرچی لە مەدینە دیوی قیبلە ئەگەر ڕوود لە قیبلە بێ ماڵەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەرشتان دابێ قەبرەکەی ئەکەوێتە کوێوە؟ ئەگەر ڕوود لە قیبلە بێ کەوێتە دەستە چەپتەوە، ئەکواتە کەوتۆتە ئەم دەستانەوە. کاتێک کە ئەم مزگەوتە فراوانە کرێ قەبرەکە ڕەسوولی خوا لە ماڵی خۆی نێژراوە. وەکو ئەبوو بەکر فەرمی لە حەدیثی ئەبوو بەکر فەرمی پێغەمبەران لە ئەو شوێنە ئەنێژرێن کە وەفاتەکەن. ڕەسوولی خوا لە ماڵی عایشە وەفاتی کرد، بۆیە لە ماڵی عایشەش ناشتیان. کەواتە ئەوە نەبووە سەحابە بڕۆن لەسەر قەبرەکەی ڕەسوولی خوا مزگەوت دروست کەن، مزگەوتیان فراوان کرد لە ضمنی ئەوە قەبرەکەی ڕەسوول الله صلی الله علیه وسلم کەوتە ناو مزگەوتەکەوە. ئەگەر نا بە کۆدەنگی هەموو عولەما وەکو هەنێ لە زانایانم بینی کۆدەنگی ئەگوازنەوە لەسەر ئەوەی حەرامە لەسەر قەبر مزگەوت دروست بکەی، لەسەر قەبر مزگەوت دروست بکەی، ڕێگە پێدراو نییە. هەروەها لە حەدیثێکی تر فەرمێ قاتل الله اليهود، خوا یەهودەکان بکوژێ، اتخذوا قبور أنبيائهم مساجد، قەبری پێغەمبەرانیان کرد بە مزگەوت. عایشە فەرمیێ ئوم حەبیبە و ئوم سەلەمە لەو دوو ئافرەتە بوون کەوا لە حەبەشە بوون و کۆچیان کردبوو. هاتنەوە باسی کڵێساکانی ئەوێیان دەکرد کە وێنەی تێدا بووە. ڕەسوولی خوا صلی الله علیه وسلم فەرمووی إن أولئك إذا كان فيهم الرجل الصالح. ئەوانە خەڵکانێک بوون کە کاتێ پیاوی چاکیان لە ناودا بمردایە بنوا علی قبره مسجدا لەسەر قەبرەکەی مزگەوتێکیان دروست دەکرد مەبەستی لە مزگەوت پەرستگایە ئەیان کردە شوێنی عیبادەت وصوروا فيه تلك الصور پاشان ئەچوون وێنەی پیاو چاکەکەیان لەناو ئەو کڵێسا لەناو ئەو پەرستگایە دانا أولئك شرار الخلق عند الله خراپترینی خەڵق لای خوا ئەم خەڵکانن ئەلێرەوە ضرورە مسلمانان ئاگادار بن کە پیاو چاکێک دەمرێ نەڕۆن لەسەر قەبرەکەی مزگەوتێ دروست کەن یان بێن لە ناو قەبرێکە بینێژن واللهی هەموو ئەمانە ڕێگری لێکراوە حەرامە نەصی قەولی شافعی مەزەبەکانە عەنبەلی مەذەبەکانە مالکی مەذەبەکانە غەیرە ئەوانە بە نەص ڕێگریەکەن لەم کارە کارێکی خراپە کارێکی نەشیاوە، کارێکی حەڕامە، هۆکارێکە بۆ شرک، بیدعەیەکی ناشرینە. ئەگەر تۆ ڕاستەکەی لەسەر ڕێبازی ئەو پیاوچاکەی عیبادەتی وەکو ئەو بکە، شەوەکانت بە کارەکانی ئەو زنوکەوە کە عیبادەتی کردووە و سوژدەی بردووە و گریاوە لە سوژدە. ئەگەر بەڕاست خۆشتەوێ ئەوە بکە. بەڵام شەیتان ناهێڵێ ئەوە بکەی، دێ بە ڕێگایەکی بیدعی ناشەرعی وەسیلەیەکی شرک ئەیەوێ خۆشەویستی خۆت بۆ پیاو چاکە دەرببڕی. هەروەها.